لا حديث اجتدى كإمام ابن ماجه ومن دجرته فرمي في عمر إخوة عليه الصلاة فرمي إن لله أهلين من الناس إخوة جورا أهل كسي خوي هي لنا وخلق ذا قالوا منهم يا رسول الله وتعني في عمر إخوة عليه الصلاة والسلام يعني كسي أو إما دزانين عقيدة من في وكواشة إخوة جورا نا باو كدايك نا كشوكور نبرا وخشق نا منال نا براو خشق نا في عمري عليه وسلم فرمي أهل القرآني ئەهلول اللهی وە خاست و مەبس کە دڵین کەسانی لەخوا کەسی نزییکی خوا بەبستدەواننەیە کە خخوای گەوران نەسەب واتە خوشک و برا و دایک و کوڕ و مناڵی هەبێ بەڵکو ئەوانەی کە زۆر لەخوا نزیکن زۆر لەخوا نزیکن ئەهلی تایبەتی خخوای گەورن ئەو لای خاصی خوای گەورن خوای گەورە زۆر خۆشی دەوێن چێن ئەهلوول القورآن ئەوانن کە خاوەنی قآانن لە خزمت قورآاندان دەیخێندنەوە لەبەری دەکەن خەڵک کفێر دەکەن وەکاری پێ دەکەن بەردەوام لە سەردەمیانە بەردەوام بێئگانانی لە قڕن ئەمانە لە هەموو کەس لە خوزییکترین بۆ براکەنم چونکە قوران کەلامی خویە کە تۆش لە خزمەت کەلامی خوا دایت و کللامی خوای گەورە، فموودەی خوا قسەی خوای گەورە دەڵێیتەوە دووبارەی دەکەیت تۆ لەبی دەکەیت و دیێکیتە بەنااممی ژیانی ڕۆژانەی خۆت وکاری پێ دەکەیت بێگومان تۆ لە هەموو کەسێک زیاتر لە خوانزیجییت لە هەموو کەسێک لای خخوای گەورە خۆشەویستیت بەڵکو بگرێت تۆ ئاهلی خوایت تۆوەلی خخوایت خوای گەورە هیداات ماندا هەموومان لەو کەسانەبین کە ئاهلی قورآن کە دەبن بە ئاهلیخوای پەروردگار کە قڕئن لەبەر دەکەن و کاری پێ دەکەن و پلیان بەرز دەبێتەوە لە دنیا و لە دوای ڕۆژدا لە بەهشدا. خواهی گوری علمتی به والحمد لله